خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان، ئازادی خوازان و گەنجان و لاوانی بە ئەمەک و بە هەڵویستی ڕۆژهەڵاتی کوردستان، بازاڕیان، مامۆستایان، چالاکانی مەدەنی لە ڕۆژهەڵاتی کوردستان و شارەکانی ئێران، وەکو ڕێکخراوی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان داواتان لێ دەکەین لە مانگرتنی ڕۆژی پێنجشەمبە 18 بەفرانباری 1404 هەتاوی بە بەشداری خۆتان ستەم و بێدادی کۆماری ئیسلامی بۆ جارێکی تر مەحکوم بکەن. وەک دەزانن کۆماری ئیسلامی وەکو سیستمێ و دەسەڵاتێکی تۆتالیتر و دیکتاتۆر ساڵانێکە کە ڕۆژهەڵاتی کوردستان و گەنجانی ڕۆژهەڵاتی کوردستان دەکوژێت و دەیانگرێت و لە زیندانیان دەکات. ئەم جارە کە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان لەگەڵ شارەکانی تری ئێران بە شێوەیەکی مەدەنیانە هاتوونەتە سەر شەقامەکان و داوای ماف و ویستی خۆیان بە شێوەیەکی ئەمڕۆیی و سەردەمیانە دەکەن، کۆماری ئیسلامی وەڵامی ئەم داواکاریە بە گولە و بە ئاگر داوەتەوە و شارەکانی مەلەکشاهی و شارەکانی پارێزگای کرماشان و لۆڕستان کەوتونەتە بەر هێرشی بێبەزەیانەی هێزە داپڵۆسێنەرەکانی کۆماری ئیسلامی. بەشداریکردنی ئێوە لەم مانگرتنە گشتیە مەحکومکردنی هەموو ئەو ستەم و بێدادی چەند ساڵانەی کۆماری ئیسلامیە. لە کۆتاییە داوا دەکەین لە کۆڕ و کۆمەڵە مافی مرۆڤیەکانی کوردستان، ئێران و جیهان کە بەهانای خەڵکی بێدفاع و بێتاوانی ئێران و ڕۆژهەڵاتی کوردستانەوە بێن و بە بەشداریکردنتان بیسەلمێنن کە ئێوە خەڵکێکن کە ئازادیتان لە ڕێگای ڕاستی و حەقیقەت و بە شێوەیەکی مەدەنیانە دەوێت. هەر بژی کوردستان سەرکەوێت خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی خەڵکی ڕۆژهەڵات و شارەکانی دیکەی ئێران.